مامۆستای زۆر لە گۆرانی بێژان، ئاوازدانەری زۆر لە گۆرانی بێژان، وەک کوڕی شاعیرێکی بەهادار لەگەڵ ئاری قادر برسی پێکەوەی بە پرسیارە کلاسیکەکەی نێتگرام. دەست بە ڕێپۆرتاژەکەمان دەکەین. هۆکاری چیە ماوەیەکی زۆرە وەکو جاران نایتە بەر شاشەکانی؟ من بۆ ماوەیەکە دیارنی هۆکار چیە؟ ماوەیەکی زۆرە بێدابڕاویت و گۆرانی و بەرهەمی نیۆنیە. گلی ئەواکەن هەوادارەکان ئەڵێن تەمەنێکە دیار نییە ماوەیەکە ونە. وەکو زۆربەی مۆلەحین و ئاوازدانەر و مزگژانەکان کار و چالاکی و هەیە، بەڵام کەم دەرەکەوی هۆکار چییە؟ دەرکەوتنی ئێمە پێشووتر بووە، ئێستاش تەمەنەکە وایە، ئێمە گەنجەکانمان ئەبێ بڵێ پیر بووم نەک پیری لایساش گەنج و جەحێڵ و جوانە ئەبێ بوار بە گەنجەکانمان بین زیاتر ئێمە پاڵپشتی ئەوان بکەین. وەڵامەکەت ڕێک لە ئاستی مامۆستاکان بوو کاکە ئاری قادر برسی خۆشەویست. چۆن مامۆستایانە وەڵامی ئێمە دایەوە دڵنیا بە دڵمان ناسرەوێ تا پرسیاری پەیوەندی نێوان لەگەڵ قوتابیەکانت لێنەکەین. مامۆستای لە هونەرە جوانەکان بەشی مۆسیقا پەیوەندی و لەگەڵ خوێندکارەکانە چۆنە؟ پەیوەندیەکەم سنووردارە، پەیوەندیم خۆشە لەگەڵیانە بە سنووردارە. هەندێک لە هونەرمەندەکان خوێندکاری تۆ بن، بە نمونە گۆران ساڵح چاوپێکوتم لەگەڵ ئاکرد ماوەی لەمە پێش ئاماژی بۆ کرد. مامۆساری مامۆسایەکی زۆر توموژیرە. من ڕێزم هەیە بۆی و یەکێکە لەو کەسانی کە خۆشم ئەوێ. من کارەکەی من وابوو وەکو ئیدارە ئەبێ من بە بەرامبەرەکەم بڵێم ئاگات لە دەوامی خۆت بێ، ئاگات لە کاری خۆت بێ، گرنگی زیاتری پێ بە وەکو قوتابی، وەکو خوێندکار، وەکو مامۆستا. باشە، وەک زانیمانە زۆرێک لە هونەرمەندان پەیوەندی بازرگانیان هەیە، ئەویش بەهۆی ئارەزوو بۆ خۆشگوزەرانی زیاتر یان بەهۆی ناچاری پێویستی پەنا دەبەنە بەر کاری دووەم. ئەی تۆ بەدەر لە کاری مامۆستایی کاری تریش دەکەی؟ نەخێر، هەر مامۆستایەتی کەوایە لە کۆتاییدا پەنجە دەخینە سەر بابەتێکی خۆت. گەر کۆنیش بووبێت، بەڵام تا ئێستاش لە گۆشتێکی مێشکی هەواداران شوێنی خۆی گرتووە، ئەویش بەرهەمی ئۆخی کچەکە، تێکستی باوکت و ئاوازی خۆتە. ئەو گۆرانێتدا بەرەم حەسەن کەچی و ئاماژەی بە ناوی تۆ نەکردبوو، باشە ڕیشەی ئەم چیرۆکە چی بوو؟ وەڵاهی ئەوە گەڕێتەوە بۆ خۆی، بەڵام وەکو ئێستا هێلم لەو بەرهەمانەی ئەوە ساڵی ١٨ بوو، ئەوە دوو بەرهەمی تایە چەند ئۆخی کچەکە، دووەمیان چ سڕێک کرد لە ناو دڵدا حەشارداوە بە پەنهانی کە شعری مامۆستا ئەحمەد هەردی بوو. من هەردووکی ئاوازم بۆ دانا، بەڵام زیاتر ئۆخی کچەکە لەو وەختە لەو کاسێتا کە بڵاو کرایەوە دەنگ و سەدایەکی زۆری هەبوو. بڵم بەرەم حەسەنی ژەر بۆ گۆرانی ناسێنرا یەکێک لەو بەڵێ ئەو گۆرانیە دەوری خۆی بینی بۆ هونەرمەند بەرهەم حەسەن، بەڵام کە هەتا ئەوە شتێکی مۆرچنی سیاسیش بوو، ئێمە هەردووکمان ڕۆحمان چوو لەوەی کە نەمانگرن لە وەختە، چونکە بێجگە لە هۆنراوەکە هۆنراوەیەک بوو بەدڵی خەڵک بوو، سیاسیش بوو، بەڵام کە تازەی کردەوە ئەو بەرهەمەی تازە نەکردەوە. ئەبێ وەکو وەزارەتی ڕۆشنبیری کە ئیشی خۆی کا لەو بوارە بۆی ئەو شتانە ڕێگری لەو شتانە بکرێت کە حەقی مافی وەزارەتی ڕۆشنبیری ماف بپارێزێ هی ئەو هونەرمەندانە. لە کۆتاییدا ئۆتۆمبیلێک کە ویستی کڕی، باشە پیرۆزی بێ، بەڵام نێستە چی بکەم؟ ئەگەر ماتۆرەکتان پێویستە من ئەیفرۆشم. تۆ ئەیفرۆشی من ئەیکڕم. گەر دەتەوێت بیکڕیت بیکڕە، گەر دەتەوێت بیفرۆشیت بیفرۆشە. هەر شتێ تۆ بتەوێت بە دڵنیاییەوە لە زیبۆکس بۆت مسۆگەرە. زیبۆکس، جیهان لەبەر دەرگاکەتدا.